تۆ ڕواوە گوڵ لە گوڵزار، لە جوانی تۆ ڕواوە گوڵ لە گوڵزار، بەڵای ڕێکی تازە بەرهەمەدا یار، بەڵای ڕێکی تازە بەرهەمەدا یار. لە تاوی ڕوومەتی وێنای گوڵی تۆ، لە تاوی ڕوومەتی وێنای گوڵی تۆ، بولبول لەسەر دەناڵێنێ مەکەم جار، بولبول لەسەر دەناڵێنێ مەکەم جار. دڵم بێ تۆ پەرێشانە شێواوە، دڵم بێ تۆ پەرێشانە شێواوە، کە ڕۆی تۆم دی خەمم پەرشوو بڵاوە، کە ڕۆی تۆم دی خەمم پەرشوو بڵاوە. ئەگەر دەردی دڵم بەشکە ئازاری، ئەگەر دەردی دڵم بەشکە ئازاری، دڵی بێدار لە دنیادا نەماوە، دڵی بێدار لە دنیادا نەماوە. تاڵدام پەرچەم بەسایە ڕووتە بڵاوە، گوڵ و ڕیحانە و سومبوڵ تێکەڵاوە، بەسایە ڕووتە پرێشانە بە زوڵفێ بارتامێ دڵێکەوە سراوە، بەسە ڕووتە پرێشانە بە زوڵفێ بارتامێ گوڵێکەوە سراوە. شەوی جانی بیمار بپرسە، هەموو دێن و لە ئەحواڵم دەپرسە، دڵ و جانم دە تۆش یەکجار بپرسە. دەنگت خۆش بێت. دەنگت خۆش بێت ماردین گیان. هەر لەگەڵ ئێمە بمێنەوە. ئێستا دەچینە لای لیژنە بۆ ئەوەی بزانین ئەو گۆرانیە شێوازی گۆرانیەکە و بڕیاریەوە لەسەر دەنگی ئەو چۆنە. فەرموو دکتۆر. ساتاتە خۆش کاک ماردین. بەڕاستی ئەداکی زۆر باش بوو. جالی ئەدا دەنگێکی نەرم، سەیتەرەکی باش وەک شۆڵێ پرۆفێسیۆنال هەبوو. لەفزی گەلێکی باش بوو. ئیقا هەروەها نەختێکی دمەقام دە جار جار خەلەل تەبەقا بەرز دەچێت بوو وەکی دن گەلێکی باش بوو. سپاس. زۆر سپاس مامۆستا هەڵکەوت. زۆر سپاس کاک مەردین. دەنگێکی زۆر خۆش و دەنگێکی نەرم و بە ئارامی گۆرانەکەی چڕی. هەڵبەتە یەک تۆز لە ئەلفاز، یەک تۆز لە حەرفەکانی گیان و گیانەکانی خەلەل هەبوو، بەڵام نەک بڵێی خراپە. دیارە وەکو لەهجەیە، وەکو لەهجەی خۆی بڵێ مەنتیقەکەی، بەڵام ئارامێکی زۆر باش لە دەنگیا بوو، هەوڵێدا ئەدایەکی باش بکات. بە شێوەیەکی گشتی زۆر پێم باش بوو. مامۆستا وریا. دەستخۆشی لێ دەکەم لە کاک ماردین. وەکو ئەدا ئەمن زۆر بەدڵم نەبوو ئەدایەکەیم زۆر بەدڵ نەبوو یعنی هەستم دەکرد بە هەستەوە نەچوویتە ناو ئاوازەکەی یعنی بەڕای من لە دەرەوەی ئاوازەکەی بوو لە ڕووی ڕەزمەوە باش بوو لە ڕووی تۆنەوەش سەدەرسەد نەچوو بۆ ناو تۆنەکە زۆر جار لای دەدا لە تۆن وەکو دی باش بوو. زۆر سپاس دەکەین. زۆر سپاس ئەزیزان و خۆشەویستان دوای ئەو ناوبڕە دەگەڕێین لاتان.